سلاو اوکاتتان باش کتابیانی عزیز یوادار مملایکتان تندرست لشساق من هر وکو دزانین ماوی که دوام را وستاو با هوی ام ویروسا که ویروسی کورونا که همو جیهان و هرمی کردستان شیگرتو توا داوال ایوهی عزیز دکم که پیرو رن مایکانی تندرستی بن کتابیانی عزیز امرو بابتی نوی ورده گریم که امیش گریم ترین شوینوار دیرینکانی کردستانه بزانین شوینوار تندین شوینواری دیرین مال هرمی کردستان هیا یکم ناو تکور در گرین اشکوتی شانه دره. مزانین اشکوتی شانه در دکوی تکوین در و گرینجی اشکوتی شانه در لطه ده. پیناسی اشکوتی شانه در گرینگ آگه در بن. اشکوتی شانه در گورترین و بناوبانگترین اشکوتی کردستان در گوی تیای برادوز لپارزگای هولیر. تمشای او خریطه بکن بابا. دکوی تا پارزگای هولیر لتیای برادوز و تنزیگ لسر رگای بارزان. باشه بابا لسالانی 1951 و 1961 للاین تیمیکی امریکی پشکنینی لیکراوا یعنی واتا پشکنینی بوکراوا پشکنینی لیکراوا میجوی ام اشکوته دگاره تو بو سردمی شست لبو 50,000 سال میجوی نیادر تالم نوته دالم اشکوته جیاوا و بو قناغی ام اشکوته بو تقناغی دگاره تو دی بزانی که خود قناغی که قناغی بردینی کن لبو قناغی بردینی کن ده گره تو که زور زور گرینگا اما اشکوتی شانه در بس من کرد گورترین و نوبانترین اشکوتا لکردستان ده کهویتا تیای برادوس لپارزگای هولر لسالانی 1951 و 1961 لانتیمه که امریکی پشکنینی بو کراوا اما اشکوتا میجوکی ده گره تو بو 6,000 سال پیش زعینه مروفی نیادرتالم نوچه جیاو با قناغی تاخی بردینی کن ده ناسرید. ام اشکوتا. دین باسی اشکوتی که تر دکین که اویش اشکوتی. باسی اشکوتی که تر دکین که اویش اشکوتی هزار مرده. اشکوتی هزار مرده که ویتا دوری 13 کیلومتر. دوری 13 کیلومتر. دوری 13 کیلومتر لباشوری روشاوای سلیمانی. دکواتا دکویتا پارزگای واتا دکویتا پارزگای سلیمانی بشی روشاوای بشوری روشاوای سلیمانی او منطقه باشه بابا لشاخی برانان للاین شوینوار ناسی که امریکی پشکنینی بو کراوا لسالی 1928 میجوکی دگاره تو بو 50,000 سال پیش زعین با قناغی تاخی بردینی کنده گره تو امش کواتا اشکوتی هزار مردیش با قناغی بردینی کنده گره تو شوینواری که تر ورده گرین که اویش اشکوتی کونه کتر لنزی گوندی زرری زنزیرتیای بن زرد لپال لوتکی سری صدر لتمی رزان لپارزگای سلیمانی کواتا اشکوتی کونه کتریش امش دکویتا پارزگای سلیمانی کوات امش دکویت پارزگای سلیمانی. میجوکی دگره تو با 12,000 سال واتا با تاخی بردینی کن. میجوکی امش دگره تو با 12,000 سال واتا امش دگره تو با تاخی بردینی کن. کواتا اشکوتی شانه در، اشکوتی هزار مرد، اشکوتی کونه کتر میجوی هر هموان دگره تو با تاخی بردینی کن. باشه بابا؟ دین شوینواری که تر ورده گرین که امیش ترمو که گونده که گرینگی کشتکالیم گوندی ترمو بزانین اکویت دوری 11 کلومتر لروشلاتی شهری تمتمال واتا دکویت سر به پارزگای کرکوکا 11 کلومتر لشهری تمتمال و دوره یکی کل لقکانی روباری روخانو تاوخو تاخ لپارزگای کرکوک شوینواری ترمو که ترمو کنترین گوندی کشتکالی لدیهان او زور گرینگه لحلب جاردن لبوشایی دیتو باشه بابا پیتان دلیم کنترین گوندی کشتکالی لدیهان تیه دبی بزانی ترمویا میجوکی دگره تو بو تاخی بردینی نوی او که زور گرینگه بس من کر شوینواری شوینوارکانی تر وکو اشکوتی شانه در اشکوتی هزار مرد اشکوتی کونکوتر اوانه همو دگره و بو تاخی بردینی کن بلام ترمو دگره تو بو تاخی بردینی نویم هزاره حوتمی پیش زعینی خلکی گوندی ترمو
ئاژەڵیان ماڵی کردووە گەنم و جۆ و نیسک و نۆکیان چاندووە، ڕوەها قاپیان لە قوڕین تاشینە بەردی قوڕین دروست کردووە، خانووان دروست کردووە و هەروەها بووکەڵەی قوڕینیان دروست کردووە کە ئاماژە بووە و کاتە بۆ خواوەندی دایک، کە خواوەندی دایکیان پەرستووە و کاتە. دین ئەوەش گوندی چەرمۆ گرینجەکەی باسمان کرد. دین باسی میلەکەی دەربەندی گاور دەکەین. میلەکەی دەربەندی گاور بزانین دەکەوێتە چێن؟ دەکەوێتە یەکێک لە دەربەندەکانی چیای قەرەداغ لە سلێمانی نزیک گوندی تەکیە و بەلجار، واتە ئەویش دەکەوێتە پارێزگای سلێمانی. میلە هەڵکەندراوە لە بەردی دەربەندەکە وێنەی پاشایەکی پیشان دەدات لەوانە نەڕام سین بێت یان ئانوبانی پاشای لۆلۆیەکان لە کاتی سەرکەوتنی بەسەر دوژمنەکاندا. ئەوەی لێرە گرینگە میلەکەی دەربەندی گاور بزانە دەکەوێتە چێندەر و سربەت پارێزگایەکیە. ئەوە لێرە ئەوەندەی گرینگە میلەکەی دەربەندی گاور. دەین باسی شوێنەوارێکی تر دەکەین کە ئەویش میلەکەی ئانوبانینە، ئەکەوێتە سەرشاخی بادیر لە ناوچەی سەرپیلی زەهاو لە ڕۆژهەڵاتی کوردستان، واتە دەکەوێتە ئەم شوێنەوارە دەکەوێتە ئێران، دەکەوێتە ئەو منتیقە ڕۆژهەڵاتی کوردستان، واتە دەکەوێتە ئێران. وێنەی پاشای لۆلۆیی ئانوبانینی پیشان دەدات لە کاتی سەرکەوتنی بەسەر دوژمنەکانیدا. هەروەها هەندێک نووسینی مێخەچی واتە بزماری پێوێ بە زمانی ئەکەدی باز لەو ڕووداوە دەکات. واتە لە نووسینەکانی لەو شوێنەدا کەمێ هەندێک نووسین دۆزراوەتەوە کە باز لە چ دەکاتن؟ باز لە ڕووداوەکە دەکاتن وەروەها بە زمانی ئەکەدی نووسراوە. ئەوە میلەکەی ئانوبانی. دەین شوێنەوارێکی تر وەردەگرین کە کۆتا شوێنەوارە، ئەوی شوێنەواری قسقاپان. ئەکەوێتە نزیک ئەشکەوتی کوونە کۆتر لە زنجیرەتیاکانی بنزەرد لە نێوان گوندی زەرەری و گوندی سرد لە چەمی ڕەزان بریتیە لە گۆڕێکی سێژوور کە ئەوە پێناسەکەیتی. ئەوە پێناسەکەیتی بریتیە لە گۆڕێکی سێژوور لە بەردی شاخەکە هەڵکەندراوە و پێشەکەی نەخشێکی لێ هەڵکەندراوە و دیمەنی دوو پاشای لەسرە لە ڕێ و ڕەسمی ناشتنیدا. مێژووی ئەم نەخشەش دەگەڕێتەوە بۆ سەردەمی ئیمپراتۆریەتی میدی، واتە 700 تاوەکو 550 پێش زاینی. ئەمەش بابەتی ئەمڕۆمان بوو. ئینشاڵا لە دەرسێکی دەرسی داهاتوو باسی بەندی چوارەم دەکەین، باسی ئێران لە سەردەمی ئەخمینیەکان و هەروەها بزانین یەک بێک ئەو سەردەمە چی بەسەرهاتوو و چ پاشایەک حکمی کردووە ئێران چی بەسەرهات. کاتێکی خۆش بۆ هەموو لایە.